کاک دکتۆر ئەگەر بتوانین لە بۆ بینەران و بیستەران ڕوونکەینەوە ئەو نەشتەرگەریە کە ئێستا هاتە کوردستان و برن چەند ساڵێکە، ماوەی نەشتەرگەریەکە چەندە و نەخۆش چەند دەمێنتەوە لە نەخۆشخانە و ئەو شتانە بزانین باشە؟ بە خۆشحاڵیەوە سوپاس بۆ خوا لە نەخۆشخانەکەمان ئەو نەشتەرگەریە ئەنجام دەدرێت و ئەو دەعامەیە، ئەو ئامێرە وجودی هەیە لە خەستخانەکەمان. تەبعەن ماوەی نەشتەرگەریەکە سەعاتێکە بۆ سەعات و نوێک، تر بە پێی نەخۆش دەگۆڕێ، سەعاتێ بۆ سەعات و نوێک. نەخۆشەکە کەمتر لە 24 سەعات لە خەستخانە ئەیهێڵینەوە تەنها بۆ ئەوەی چاودێری بکەین. دواتر ئێمە وەکو خەستخانەی خۆمان و بە تایبەت من نەخۆشەکەم ڕۆژانە تەداوی بە دەستی خۆم دەیکەم و دوای دوو هەفتەیەک چەند وەرزشێک هەیە بە نەخۆشەکەی دەکەین، چۆن دەعامەکەی بچەمێنێتەوە، چۆن بەکاری بێنێ و نابێت هیچ مومارەسەیەکی جیماع بکات دوای نەشتەرگەرێکە بە 6 هەفتە. دوای 6 هەفتەکە ئەوەیەکە و چارەسەرێکە کە تۆ کابرا سەتا سەرووی 95 قەناعەتی باتێ هەر دەیکا، یانی ئەو نەشتەرگەریە دەکات و گرنگە ئەوانەی ئەو نەشتەرگەریە دەکەن ڕێنمایەکانمان جێبەجێکەن. ئێمە هەموو جارێ تاکید دەکەین، ئەڵێن تکایە ڕۆژانە دەی بۆ تەداوی، ئەو عیلاج بەکارێنی، ئەوە بەکارێنی، تکایە پابەند بە، گەرنا بۆت ناکەین. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.